دەرەوەی وڵات ڕەنگە وا بیر بکرێتەوە کەوا ئەو مافانەی کەوا لێرە بەدەستیان ناکەوێت لە دەرەوەی وڵات بە ئاسایی بەدەستیان نەکەوێت. لە ڕاستیدا لەوانەیە لەوەشدا هەڵە نەبن، بەڵام ئینتیمای نیشتیمانی لە لای گەنجەکانی ئێمە ئێستاکە کەم بۆتەوە و پێویستە بە شێوازێکی باش و حکومەت ڕۆڵی بەرچاو بینێ لەبەرئەوەی ئینتیمای نیشتیمانی بۆ گەنجەکان بەرز بکاتەوە. ئەوەی کە گرنگە لێرەدا کە بکرێتن ئەوەیە کە گەنجانی ئێمە زیاتر هان بدرێن، زیاتر با بڵێین بیروبۆچونیان بۆیان ڕوون بکرێتەوە کەوا چۆن نیشتیمانەکەیان زیاتر خۆش بێ، زیاتر گرنگی بە نیشتیمان بدەن. لە دەرەوەی وڵاتیش دەیانەوێت بیکەن، لێرەش دەتوانن بیکەن. کەواتە بۆچی ئێمە وا نەکەین کە وڵاتەکەمان وەکو دەرەوەی وڵات لێ بکەین، بۆچی بچینە دەرەوە و وڵاتەکەمان هەر لەم بارودۆخەدا بەجێ بهێڵین؟ بە هیوای ئەوەم کە گەنجانی ئێمە زیاتر خۆشەویستی نیشتیمان زیاتر لە دڵیاندا گەشە پێ بدەن و وا بکەن کەوا ئیتر گەنجانی دەرەوەی وڵات بێنە وڵاتەکەی ئێمە. خوای گەورە لێخۆشبوونی خۆش دەوێ و هەروەها لێخۆشبوونی زیاتر لە کەسانی تر خۆش دەوێ. ئێمەش دەبێ وەکوو گەنجانێ ڕای و بۆچونی خۆمان دەربڕین بەرامبەر ئەو کەسانەی کە هەڵە بەرامبەرمان ئەکەن لێیان خۆش بین. و هەروەها زۆر کەسانێکمان هەیە بەرامبەر کەسانێک عەسەبی ئەبن، هەر کەسێک کە عەسەبی بوو ئەتوانێ ئارام بگرێ و لێبوردەیی لە بەرامبەر ئەو کەسەدا بگرێ کە هەڵا برێ داوای لێبوردن لێ دەکەم، ئەو کەسە لە بەرامبەرویدا هیچ شتێکی نامینێ، دڵی ساف ئەبێ و گەورە دەبێ و دڵی فرەوان ئەبێ. مرۆڤ لێبوردەیی بیتن چونکە ئەویش هەڵەی ئەکاتن دا بەشەر هەڵەی دا لێبوردەیی کەی لێ قبوڵ ئەکرێ بۆیە ئەبێ ئەمە لێبوردەی بین ئەوی لێبوردەیی قبوڵ نەکاتن لە ژیانی قەت خۆشی نابینیتن هەر دڵتەنگ ئەبی دڵی توندە بۆیە ئەبی باش بی لێبوردەیی قبوڵ کاتن.